هەلو جەماع چۆنن حاڵتان چۆنە هەر وەک لە دەنگم دیار نەخۆشم پەتام گرتووە ئەی وەک مشکی تاقیگە ئامادەم بۆ گرتنی هەموو پەتایە کە بڵاو بێتەوە یەکسەرە ناو کۆمەڵگا بۆی پێتان بڵێم چاستێکیە تکایە ئەم پەتایە مەگرن چونکە زۆر ناخۆشە شەو تابیانی خەوت لە ناکەوێ هەموو گیانت ئێشە لەرز و تات هەیە بە هیچ گەرمت نابێتەوە بە هیچێکیش سردت نابێتەوە یانیچی یەک دانە فرەیس فەرەبین بە دوومانەوە گێت ئەندەر سەمۆنز سکین فۆر ئیگزامپڵ مای سکین گێت ئەندەر مای سکین منە یەکەمی بریتیە لە کوردیە ئەڵێین ڕووی سەگ هێنانە سەرەوە ئەڵێین ڕووی سەگەکە مێنرە سەرەوە ئەو ڕووەم کە خراپە مەهێنرە سەرەوە کاکە مای باس نۆوز هاو تو گێت ئەندەر مای سکین و منەی دووەمیە پێی بەوەی کە تۆ کەم کەم حەز لە شتێک بکەی سەرەتا حەزت لێ نییە دواتر کەم کەم حەزی لێ بکەی فرست ئای هەیتت لیڤینگ هیر بەت ئافتەر ئەوایل ئیت کایندە گات ئەندەر مای سکین